ئەو مریەمە من دەیزانێم، وەرە مریەم وەرە. ئەو مریەمە من دەیزانێم، وەرە مریەم وەرە. بەردی بۆ کێشم بە شانێم، وەرە مریەم وەرە. هێشتا منەتە بگیانێم، وەرە مریەم وەرە. هێشتا منەتە بگیانێم، وەرە مریەم وەرە. ئەو مریەمە من دەیزانێم، وەرە مریەم وەرە. ئەو مریەمە من دەیزانێم، وەرە مریەم وەرە. بەردی بۆ کێشم بە شانم، وەرە مریەم وەرە. هێشتا منەتە بگیانم، وەرە مریەم وەرە. هێشتا منەتە بگیانم، وەرە مریەم وەرە. هەرچەندەکەم دڵ پیر نابێ، وەرە مریەم وەرە. هەرچەندەکەم دڵ پیر نابێ، وەرە مریەم وەرە. دەستم لە یاخەی گیر نابێ، وەرە مریەم وەرە. یار منداڵە و بۆم ژیر نابێ، وەرە مریەم وەرە. یار منداڵە و بۆم ژیر نابێ، وەرە مریەم وەرە. کورە چاوەکەم، کورە کاکە، کورە واز لە هەولێرێ بینە، بە قوربانت دەبم. ئەتوو دەزانی چیا ئەوە قارەمان، ئەتوو واز لەو قسانە بینە. ئەمە لە کلەی داما میراتێکی باشم بە بەرکەتیە، ئەو میراتێ دەچمە شاری حەسەن عاردومات هەیە پێی دەکڕم. کورە کاکە، مە خەمی تومە، ئەمن خەمی تومە، ئاگا لێ بوو خەرکی گوندی چیان دەگوت؟ ئاها، دەزانم چیان دەگوت، دەیانگوت جادر بە پارەی بابی نەبی هیچی پێ ناکرێ. ئای هەزار ڕەحمەت لە بابت، ئای هەزار ڕەحمەت لە بابت. ئەوجە لەوی داکرد، ئەوجە بە خۆم دەزانم بە پارەی میراتی چی ئیشێکی پێ دەکەم. ئاگات لە خۆت بی ئەو پارەی نەچوێنی باوەنتە. ئوهو، هیچ خەمت نەبی، دەبی وەی لێ بکەم خەرکی گوندی سوند بەسەریم بخۆن. ئای هەزار ڕەحمەت لە بابت، ئەمەش ئەوەمان دەوێ خەرک سوندت بەسەری بخوا، ئەمە نامانەوێ سبەینێ بچی هەولێرێ، ئینسانی خراپی لێیە ئینسانی باشی لێیە کاکە. کورە خەمت نەبی. وە نەکەی شەرمەزارمان کەی. کورە خۆم هەندە غەشیم نیمە، ئەگەر ئەمن بە سەقەتی و بە خراپی هاتمەوە ئەو جێ من ببڕە. گۆتت جێ؟ گۆتم جێ من ببڕە. تەمەشا کویان لە مێشکیدایە خوایە، لە جیاتی دەست لۆ جێی ببا دەست لۆ کەپوی دەبا. میراتم وەگرتێ، میراتم وەگرتێ، ئەمن ئیشی خۆم دەکەم. دە باشە. مهیم وێ من لە گوندی خۆم نامینیەوە. باشە. تێگەیشتی ئەمن؟ بە تەمای ئەو خوایەی. ئەو شۆش لێرە دەمینیەوە، درم دەدێوە. کەچی ئێرەم نییە. قارەمان ئەو قسەی نەکەی. قارەمان ئەو شەو کەرەمستانی دەکەێ دەست بیانێ. ئێ کورە بەقوربان دە ئەم بەخۆم درم ئەوەندۆ کەی لێ مایتەوە ئەخر چ دانیشم لە دیار کەرەمستان بێ. ئاها بەخوا لەکم دادەنیشی تۆ دەچم کراوی دەینم باشە. باشە دە باشە خوا گەورەیە. ئەو گولە و مولە پێیە؟ کورە گولەم پێ نیە ئاگا لەو پارەیە بی هەیتت نیتت ئەوەندە. عەجایب ئەتوو ئەم گەلە بە خەشم تێدەگەی ها. نارێم خەشیمی بەقوربان نارێم خەشیمی ئەمن دەمەوێ ئیش و جێگا دیار بی. ئێ خەمی منت نەبی نا تو خەمی منت نەبی تۆ باشە دە باشە. دەچم کراوی دێنم. وا چاوەڕێت دەکەم. کورە نابابە نا یەک مەتر عەرد بەدەست ناکەوی هەر حەموومان فرۆشتیە کورە مشتەری زۆرە ماشەڵا عالەم خەڵک زۆر بووە ئا بەحر کە کورە لەوێش نمایە برێسلاوەش نمایە دارەتوش نمایە هەر هیچ نەمایە ئا کورە عیلاج چەنۆ دەکەن ئەگەنا احتمالە لە ئەوەی کەوکەبی مەریخ عەردی تەوزیع دەکەن لێ لە بۆتان وەرگرم ئا کورە بابە خەمت نەبی نانا خزمەکەشت هاتبوو کا نابەسێ تو نەبوو هەر خانیمان نەبوو ئەگەر بی بەسراو چاوەی سەرچاو کورە بە قورعان پیاوەکی زۆر کۆمیدیە تو دە بەخێر چی دەی حاجی یاخۆ بەخێر بێی. خۆش بی سەلامەت. یاخۆ بەخێر بێی. ئەرێ فەرموو چی شکتو؟ وەڵا لۆ خانی کرێ هاتیمە. خانی چ؟ خانی بەکرێ. خانی بەکرێ کام وایە حاجی؟ بە خۆت زانی قەڵەباڵغیە کە ئەسمەت سەکەنەکەی نێشتیوە. وەڵا بە قورعان خێر دەگەیشتی ئەگەر خانێک هەبوایە. بەخوای مەحاوەلە دەکەم. ئەرێ وەڵاهی دووریش بی هەر مشکلێک نیە. دووریش بی؟ دووریش مشکلێک نیە بەس. تخوا تخوا گوناح نیە ئەتوو کابرایەکی خەڵکی ئەو شارەی کرێچی بی؟ بە خودای کرێچیمە لەمێ زۆر 10 12 سالە زیاترم کرێچیم. ئاوا؟ بەرێ. ئەجای باشە لەوەت محاوەلەش دەکەم. ئینشاڵڵا. ئەدی ئەوەت بنووسی بەلوە شوقەکەت وەردەگرن خۆ چەند وەختی؟ شوقەی نادەن نووسیتمان چەند جار نووسیتمان. بەڕاستە؟ ناوەڵە چەند جارمان نووسی نەیان داینێ. بەبەر نەکەتی. بەرێ. ئەکید کۆمپیوتەرەکە غەلەتی کرد. بەرێ غەلەت. یاخۆ بەرێ. محاوەلە دەکەم بۆتان دەبینم و ئینشاڵڵا ئینشاڵڵا. حەز لێ بچی ئەفریقیای؟ بەرێ. نا لە دوورە لۆ دوورە لۆ لۆ دوورە لۆ تو لای خۆمان باشە باداوە و شاپاوە و بنەسراوە. سلام علیکم. سلام و رحمة الله برکاته ئەوجا حاجی بەسە ئەو چاوەی ئەتوو ئامانەت خوای بێ هەر هەبی تر نییە خەبەر دەدەمێ قوربانم سەرچاوم حاجی چاوەکەمی. کاکە سلام یاخوا بەخێر بێی فەرموو داشی. وەڵڵای هاتم ئەو دوکانانە هەمووی قەپات. یاخوا بەخێر بێ سەرچاو یاخوا بەخێر بێی ئەمرکە. ئەمن هاتم ئەو دوکانانە هەمووی قەپات بوو بەس ئی تو کرایتەوە خێرە ئەوە؟ کورە بابە هەموو قەپاتە زەینۆ لەبەرەوە یەک بستە عەرد مایە بفرۆشن بستە عەردێک مایە معامەلەی پێ بکەن بستە عەردێک مایە بیکەنە خانی بستە خانیەک مایە بەکرێ بدەن. هەر هیچ شتێک نەمایە دەزانی چیە بەڕاست پێ بلێم ئێستا یەک ئەزمەیە هیچ عەردێک بەدەست ناکەی لەو شارێ بەس ئەمن پێم پەیا دەبی هەموو شتەکم پێ پەیا دەبی لەو شارێ. ماشەڵڵا ئەوجە کاکە گیان ئەمن هاتیمە هەندەک عارد و مار دەکڕم. هەندەک عارد و مار ئەرێ وەڵای بەتەمامە. وەڵای وابزانم عارد نمایە. بەڕاستەوە؟ بەس ئەگەر ئەمن لە بۆت عیلاج بکەم لەو لەو لای بەس بڕوا دەکەی هەیە بەس گرانە. نا نا مشکلە گرانی نییە. نا. بەسەری تو بە تێرکە پارەم هەیە لە مارێ. بە تێرکە یانی چی بە عەلاگە؟ یانی بە عەلاگە بە زەرە بە گونیە. تەمەشاکە ئەتوو ساغ بی پارە زۆرە. ئەیە باشە مادام. بەس محاوەلەکم لۆ دەکەی عاردەک دوان سیانم هەلو پەیا دەکەی. دەزانی چیە بەڕاست پێ بڵێم عاردەکەی لە جێیەکی زۆر باشە. جێیەکی باشە. ئا بەس چیە ئەوە نیە یانی کو بڵێی ئەوراق و مەوراق تەواو نیە بەخۆم لەوە عیلاج دەکەم. تەمەشاکە دەبی ئەوراق و مەوراقی تەواو بێ. دەزانی چیە ئەمن بەخۆم نیە بە پێنج پەنجەی لە بۆ تەبغەی لێت دەم. یانی مشکلەمان نابی؟ لۆ خۆت دەبی بەس چیە ئەگەر حکومەت تەداخولی کرد ئەمن تەداخول ناکەم چونکی حکومەت برا گەورەیە بەڕاست پێ بڵێم بەس ئەگەر حکومەتیش بێ تەداخول بکاتن تەعویز دەکەن دەدەنێ بەڕێت دەکەن. ئەدی کو غەمت نەبی. ئەوە باشە. تەئمین بە لەوەی. عاردەکە لە شوێن دەرا. ئەتو غەمت نەبی دوای دەبەم جار ناشە. ئێ باشە. یاخۆ بەخێر بێی. بەس عاردەک بینیا شازی عاردان. کورە حەز دەکەی لەسە بەحرێش بی. واللە مەمنون. ئا لەخۆ لەسە بەحری دادەنیشی ماسیش بگرێ. بەڕێزتەوە. ئەرێ وەڵا یاخۆ. سبحان اللە. ئایا بەلەم عاردە. بەلەمی لێ نییە. کورە کورە دام لای عاردی لەوەی بفرۆشم. لە چێ دەر؟ کەوکەبی مەریخ. بەڕێزتەوە. ئەدی مەریخ جێ نەبووە تۆ. واللەهی جارە لە تەلەفزیۆن دیتم ناوەڵا ژێم لێ نەبووە. یاخۆ بەخێر بێ. یا ربی. چێ دەرێ ئەنگۆ بە خۆتان. واللە ئەمە خەرکی لای ئەوەیما ناوی چیە کورە ئەتوو برێی کونە فلوسە و ئەو لای. کورە لۆیە پارەتان زۆرە. هەیە لە یاخوا بەخێر بێی. یاخوا بەخێر بێی سەرچاو. وەڵڵاهی باش ئەتوو کوی؟ وەڵا باش. یا رب چ دەرێ بچین تەماشا عاردەکەی بکەین. وەڵڵاهی گە بچین تەماشا عاردەکەی کەین باش. تەئمین بە. بەس مەعوالەکە پێشم جا دەبێ. تەئمین بە. یانی قەت خەمت نەبی. بوومەلەرزە و بوومەلەرزەی خۆ. کورە هەر ئەسڵەن بوومەلەرزەی لێ ناداتن. ئەوها. ئەگەر دەتەوێ بوومەلەرزەش لە بۆ لە یابان پارچە عاردێکی جوان لۆ دەکڕم. دە زۆر چاک. فەرموو فەرموو. یا اللە. فەرموو. بەخوای پێش دەکەم. لای بەخوای. بەخوای پێش دەکەم. بەخوای. ئەخە پێش دەکەم. ئەخە لاوی لاوی. باشە هەر مزارم بۆ. لای بەخوای. تێک دەچم. تێک دەچم. یا خوا چیە لە بۆم. یا خوا. خوای ئەتوم خۆش دەوێ مەسڵەحەت تون دەوێ بڕوا بکە. دەزانم ئەجا ئەوە سعرەکەی چەندە؟ ئەلا نەمان گۆ پێنج دەفتەر پێنج دەفتەر تخوا پێنج دەفتەر پارەیە. دەبی تەواو بێ و کابرا بەخوا ئاگای لە بازاڕی نییەوە. پێنج دەفتەر. ئەرێ کاکە قسەش دەکەم بەس تخوا پێت ناخۆش نەبێ. نا وەڵا پێم ناخۆش نییە. ئەتوو تەواوی؟ ئەرێ بەخوا تەواوم نیوڕانێ دۆڵمەشمان خواردیە هیچ عەیبمان نییە. پێنج دەفتەر یانی پیاو قسەی دەکا. ئا قسە چیت پێ بلێم عادە چی بە بەرەکەتە ها. ماشەڵڵا. بڕوا بکە هەموو ساڵێ شەش تڕێلە بەس دۆمبەڵی دەگری. تخوا بەڕای تەواو. ئا. دۆمبەڵان دۆمبەڵان. کیلۆشی بە 40,000 حەز دەکەم بڕۆ لە بازاڕی پرسیار. مشکلەک نییە. خەنی دەبی. واز لەوەی بینە واز لەوەی بینە. ئێستا پێنج دەفتەر تەواو. تەواو لۆ خۆت بی. بەس عاردەکە. بەس عاردەکە ئەگەر دەتەوێ بە عاسمانەوەش ئەوە شتەش دیکەیە. عاسمان چییە؟ عاسمان ئەوەیە کە تەیرێک نایە حوڕی ئەگەر ڕاوی بکەی. یەعنی. حوڕی بە ساسمەی گرم گرم بەری دەیە. نا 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 ئەمن زگم بە تەیر و تاری دەسوتێ. ئێ تەواو. ئەمن ئەو شەی ناکەم. ئێ دە کەیفی خۆت. کاکە بەس عاردەکەم دێ. عاردەکە پێنج دەفتەر. شتەشمان خاتر بگرە. ناتانم بەخوای. تخوا تخوا یەعنی. چەند یەعنی چەند؟ بەخوای هەر شتەکەش وەرە دردا عەز دەکەم عەز دەکەم معاملە ئاوا خۆشە. پارەی کارتە چی یاوە؟ وەڵڵاهی مەمنونتم هادەوە بۆ ماری من. پیرۆز بی. ئەوە هەتا چاوعکم دەکا. بڕۆ هەموو لۆ خۆت بی. ئی وهاش هەتا چاوعکم دەکا. ئەوە بە کەیف وها هیچ زیارەت چۆن؟ ئەدی ئەولا ئەولاش. دەتانی چ چ بکەی؟ مەساحە چی دەینی؟ ئەی جوان. لۆت پارچە پارچە دەکەن. دەتانی بکەیە مزباح. قاعەی حەفەلات. نا نا عەفلە مافلەی ناکەم عەفلەی ناکەم. قاعەی ژنی نانێ؟ نایکەم. ئێ کەیفی خۆتە. دەکەمە مزگەفت. مزگەفت و مەزرەعە و. دەیکەمە مەکتەب. کەیفی خۆتە. دەیکەمە مەلەوانگە. کورە ڕەبی وەڵڵاهی مادەم دڵت سافە پیرۆزت بی. ئێ کواش دەکەمە تڕافلایت. کەیفی خۆتە. بابم. فەرموو. مارێ منە. فەرموو وەڵڵا دڵت سافە. ئەوە تا ئاخیری ئەوە. ئەوجا ڕەبی پیرۆزت بی ئەرێ وەڵڵا. یا ڕەبی زۆر مەمنونتم بە قورعان. چاوەکەم. خوایە ئەو نێچیرێت لە چی لەو منینە ئەرێ کاکە گۆتم تەواوی ئەتوو. ئەمن ئا. هیچ عەیبم نیە نیوڕانەش تێر دۆڵمەمان خواردیە. وەڵڵا ڕەبی عافیزت بی یەعنی ئێستا تو مێشکت سافە؟ کورە بڕوا دەکەی ئەوەندە هەرزانە پارەی پارچە مەترە قەبرەکم لێت وەرگرتی. مەمنونتم. چاوەکە بی. با بڕۆین. ئەجە با بچینە دوکانی ساعەتە چی بکەین. پیرۆزی بی. مەمنون. ئەرێ وەڵڵا پیرۆز بی. یاخوا بەخێر بێیەوە. توخوا کومەلۆت. وەڵڵاهی شتێکی زۆر چاکە. یەعنی بڕوا بکە ئەوەندە عاردەکە زۆرە. بەس هێشتا من عالی نەبوومە. عاردەکە تا چێن دەر ئی منە. کاکە هەتا ڕۆژئاوا دەبی ئی خۆتە. یەعنی تەمەشاکەم هەتا ڕۆژئاوا دەبی؟ بە دووربینیش تەمەشاکە هەر هەموو ئی خۆتە. سبحان اللە موعجیزەیە ئەوە. بزانە ئیشی من چەند مەزبوتە. دەبینە با ئەوە چی بکەین. عەقد و عقودات و تەرتیبات و. جوان بی دوایە ئەوە نیە؟ تەوقیع نازەنی؟ بەخوا هیچ ناوە دەدرم تەوقیع دەکەم ها خۆ تەیارە نیە ها. ڕەحمە لە بابت. بەس بزانە جێم دە برای خۆم ئەمن لە عەقدەکەی نووسیتم ها ئەو عەردە ئی خۆمانە زۆر چاک. بەس چیە ئەگەر حکومەت تەداخولی کرد ئەوە خۆزیان حکومەت برا گەورەی خۆمانە وەنیە بەس ئەگەر ئەویش لێ دۆر گرتەوە تەعویزت نەدەدەنێ. زۆر چاکە زۆر چاکە زۆر چاکە. ئەوجا ئەوە مەعیەک مەعیەکت نەدەمی؟ کورە سیقە هەیە بەڕای چاک. سیقە هەیە. پێمە پارەم زۆر پێیە. کە عەزرە مازیە. بەخوای بەخوای زووتر بات بای پارەشت زۆر بایە باوەڕ دەکەی لە چی عارتم دەدایە؟ شوێن دەر. لە مەنتیقەکی زۆر عەنتیکە پڕی دار و درەختە. لە شوێن دەر شوێن دەر. ئەوە مەنتیقەی غانە. شوێن دەر. غانە ئەفریقیا. غانە لە شوێن دەر. خزمەکانم هەموو مەنتیقەکەیان فرۆشتیە. نا. ماشەڵڵا. جێ دیکەش هەیە حەز دەکەم بدەمێ بەس بەڕاستی ئێرە کۆ ئێرە. ئەو شی ئەو شین ئەو شین و مینانە چیە ئەوە ئێخوان نابێ بمدەی لێرە. بەخوای حەز ناکەم خۆشتم دەوێ نا نا. ئێرە پڕی سەمەکەتل قرشە. نابێ نابێ ئەم تاقەتی ئەم سادە بکە بەسەری کاچی تەمەشاکە ئەگە بگەرم زان لەوانە لەوانە. لەوانە لەوانە لێکوان لێکوان لێکوان. نا فرۆشرایە. بەڕێز قسمەکانم فرۆشتیان. ئێستا خانەکەی من لە چێ دەرە عادەکەی من. خانیەکەی تو ڕاستە بەڵێ ببینمەوە. چاو قەپات کە چاو قەپات. چاو قەپات. ئەوەتە بکەوە. دیتەوە؟ توخوا هیچ خۆشم هەیە بە قورعانەوە. ئەو پێشم مزگەفتە ئەوە. هەموو شتێک تێدایە. بەڕێزەوە. خۆت بە ئیسراحەت خۆت پیاسەی خۆت دەکەی. وەڵا خۆشە. یا والله بابە محتەرەمی. خۆ جیرانی خراپم نییە. چی؟ ئەو عادە چۆلەکە. بە شەرەج دەبیلی. وەڵای خۆم وەڵا. مەشغولی ئەوەی ماسی خۆی دەبی تەوە دەستێ. زۆر لە خۆت ماسی بەڕوونی دەکەی هەر احتیادیە. دەتا یەکە ڕووش بکە. عەزنە ماسی نییە. عەزنە سەر پێش چییە؟ وەی بابە ڕۆڵە زەحمەتی خوارە. بە عادەش واز لێ ناینم ها. کورە ئەتوو بەس پارەی بینە. خەمت نەبی. ئەو کوڕە عەرزێت بە کامی لێ دەبێ؟ بەسەر ئەتوو ساغ بی بەسەر تو لە مال بە تێرکەم هەیە. حەمدەزای چە بەس شارەکەیە نادەمێ لۆ خۆم کڕیتمەوە. دەمەوێ. کای ڕۆ. دەمەوێ دەمەوێ هیچ خۆ دەمەوێ دەمەوێ. دەمەوێ ئەویشم دەوێ. عەقد بکەین؟ ناوڵە با ببینەوە دنیا وەنێ بەشەرە دەبینی ئەز ئێستا من دەڕۆم. لۆ؟ وەڵای دەڕۆم. کورە ئەتوو ئاخر نیعمەتت خۆی چییە دەڕۆی؟ کردم شەعادەکەی دەکەم کەیفم پێ دێ ماشاءاللە. دەزانی چ کوڕە لە خۆت دووربینێکی بکڕە بەکەی بخۆ تەمشاکە. هەتا ڕۆژئاوای ئیمنە. کورە کەس محاسبەت ناکا. بەقوربان. عەقڵت هەیە. بابی بابی والله مەمنونتم بەخوا. چاوەکەم نانا خزمەتکارم. یا الله. هەردەم خزمەتکاری مشتەری وەشتوومە سەرچاوم. خزمەتکارم. دەنگ و باسی عەرز لە چیە ئێستا؟ وەڵا یەک مەتر عەرز بەدەست ناکەویت. بۆ؟ بەدەست ناکەوی ئەزمەیە. هەر بابایە کە عەرز دەکرد و دەڕوا. دوو ئاخەمی دەخۆی ئەو ئاخە چ بوو؟ خۆتی شکرتەوە. جا چۆن خەم نەخۆم؟ تۆ بزانە عەرزێکت بۆ باوکی من پەیا کرد؟ دوای دەبینمەوە بەس تو خەمی مەخۆ هیچ بە قوڕان میوانێکمان بێ قەشمەریمان پێ دەکا. دەلێ ئەو ژنە زەعیفە چیە لێرە دانیشتیە؟ هەر جوان نییە. ئێ باشە تۆ قەڵەو بە با من زەعیفم کە چ؟ نابیتن نابڕەکم حەزم لێیە قەڵەو بێ وە چیە وا زەعیف لاوە جێ بدە لە بۆ بابت دەبینمەوە عەردی. تخوا بەڕاست؟ ئا. یانی تەلەفۆنی بۆ بکەم پێی بڵێم؟ نا نا ئێستا تەلەفۆنی لۆ مەکە بەس بە ئەکیدی لۆی دەبینمەوە. لە مەنتیقەی ئەوەی هەیە خەزووراوەی. دە باشە باشە تەواوێکی نوێیە بەس بە سعرێکی مناسب نەکرا. قابلە من قۆڵی خەزووری خۆم دەبڕم. کەس نەما لەو دنیا قۆڵی خەزووری خۆم ببڕم. ئارێ وەڵا مشتەریش زۆر لە عەرد لە دوو عەرد دەفرۆشم عەرد لە دوو عەرد عەرد لە دوو عەرد. وەزعیشمان باش دەبی ئینشاڵڵا ئینشاڵڵا قەڵەو دەبی. حەز ناکەم ژن زەعیف بی ئەوە خۆش نییە. لە ئەفریقیا نامە قارەی ئەفریقیا ماشاڵڵا پارەمان زۆرە ئەوە زۆرە. ئێ باشە تۆ با تۆ قەڵەو بی. قەڵەو دەبین ئەبێ هێشتەچی. باشە دەزانی چ بکە تو؟ چی؟ پارەی چەند زۆرە چەندی هەیە؟ نازانم پێی نەوتم بەس پێی وتم تەتی سعرێکی مناسب بێت باش بێت. دەفتەرێک و چیە ئەتەوێ لێی بخۆی؟ دەفتەرێک و کەسری هەیە کەسر. ئەتەوێ لێ ئەویشی بخۆی؟ نا وەڵا پارەی چیم خواردیە من؟ لێیش قانجاز کەی؟ پارەی کەسم خواردیە تا ئێستا؟ کەس هەیە لە خەزووری خۆی قانجاز کە؟ وەڵا قازانج ناکەم بەس ئەوەیە بەخۆت زانی جەماعەتی ئەولا ئەولا دەڵاڵ و برادەرەکان. لە خەزانی چە لەبەر خاتری من. ئێ. شتێکی باشی بۆ بدۆزەرەوە باشە؟ باش بەسەر چاو. جا ئێستا چایەکم لۆ بینە. بەسەر چاو بەس هێشتا پێ نەگەیشتووە. وەڵا ئێ دەنا شەربەتەکم لۆ بینە. شەربەت دەینی؟ نارێم غەمی دەخۆی کچەکەم بەخۆ بە قوڕانی چ بوویەوە ها نیو کیلۆ گۆشت پێوە نییە. ئەلو. ها شەمۆ؟ هەهۆ هوستە نێزەسە سەحات و نێزادە. ساغ ئۆڵەسان. هان سەیرەکانی یە تو؟ یۆ وەڵڵا هەڵە قارب بتمیب. یۆڵ بیبتە؟ لاستیق سەنترپۆتە تەمام داجێ. لاستیق قەڵب سەنترپۆت ولا بخوا سیارە سەنترپۆتە هانە. ها ها دەبڵە تەمام داجێ. سلام علیکم. دانشە دانشە بەخێر بێ. کورە تو مەلیچ دانشە بەخێر بێ. یۆ یۆ ها ها ها. جۆزمی زار لە حەیات نەغەدە پەرە ئیستاد و وێڕام. بەس مام سێرەکانی ئێرە. نە پارەسە پارە مشکلە داجێ. چێوە چێوە. ئەوە شەریکەت تورکیە. ڕایستەوە. ها ها یۆ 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 یۆ. ها بلام سی لحیمەلە. مەزبوط مەزبوط لحیمەلە. وستەکەوە وستەکەوە. ئەوە شەریکەت تورکیە. خانی پێک وەدەنێ. کورە نانا بە تەمام عاردەکەی تو بکەمە ئەوە هەموو شقە و عیمارات. ڕایستەوە. نەوا خسارە جاترسان. سەیارەکە و عیندی بتار. وەڵا ئێ چۆک مەمنون. لەگەر چی لەگەر چی؟ ئەرێ پێم لە عەردەکە دەفرۆشێت و. بەخوای ناوەڵا. بەڕاستە؟ لەگەر هیچ عەرد دەکڕم. وەڵا؟ وەڵا دەیکڕم. ها ها دەبڵت نە دەبڵێ نە شێیە پاترەکان دانیشتن سەیرەکەی یۆڵن. نە پاترسێ عەیبە یۆختە ئێوەدان دە لۆڵ بسان. ها ها. دەک گەراجی سەیارە و مارەتە گەراجی سەیارەم ناوێ. کورە ئەوە شەریکە زۆر میمە ئی تورکیە کاچ خۆم. ئێ. ئێ ڕاوەستە برتەوی ئەگە عەردەکەش دەفرۆشی ئێستا بە قازانج. نە نەفرۆشم برێ برێ گە عادیە دەکڕم. وەڵا. وەڵا. سۆران بلام سێرەکان جاتێ ئێ گزۆز چاتلی بتو بلام چ گزۆز دە لەحیمە لاوەن. شەمۆ نەک زۆزێ بۆ زلفسان یەوەدان بنادێ. بە قوربانت. سۆران بچە ئێ جۆزمی زارنا. ئیدێ ئیدێ ئیندی جەلەم. فێماللا ها. پێ برێ کاکە. خۆش جالدوو. خۆش بەڵدێ. باشە. ئەرێ کاکە پێت نەبووە دەتوو؟ لۆ چ؟ گوت باگە عاردێ لێ دەکڕم. ئێ دوای تەلەفۆن دەکەمەوە. پێ برێ کاکە آه. عارد و ماردی ئەم دەکڕم کە ڕاوە ناستم. جێ بدە من بڕوا بکە ئەو شەریکە تورکیە تازە خۆ جێ لێ بوو. هەر جێم لێ بوو. حتا باسی پاتریشی کرد. ئێ. خۆ قەزم باسی عاردیشی کرد. تێگەیشتم. گوتی ئەگە دەفرۆشتن براتە ما هەموو دەکەن ئەمن عیمارات و بینایات نافرۆشم. ئەو خانیە دارەکان ئەوە چەند جوانە. نافرۆشم. لۆ؟ ئەمن دەکڕم. بەڕاستە؟ ئەمن دەکڕم. ئێدە باشە دزان چێخە من نەبی ئەم برادەرەکەم یە قسەی لەگە دەکەم. ئێدە زۆر چاک. بزانم عاردەکەت نالاتێ. ئەتۆ تەلەفۆن ناخبابێت ئێکوانە قسە لەگەڵ. وەنیە؟ وەڵڵاهی مەمنونتم. وەڵڵاهی پێ دەرێم. بۆ خوایە نییە کەسی وەکی تو باشم بەدەست ناکەوێ. کورە ئەمن نیعمەتە چێ خوایە ما بە قیمەتیم بزانێت و. دەزانم. ئەوە پرستیجی دەخۆی. وەڵا ئەوە باشترە. کێندی بخۆ. ئەلو. نێزەسان سەحاتونە زادە. ئەرێ وەڵا. شەخەکان یەنە یەنە مەزبوتە لە لامسە. ئەرێ بە قورعان پێ بەرێ با بەخێرایی بێتن. ئاها چۆخ چۆخ مەمنون. سۆرا من جەبرە هیچ بزوار. برێ جادر گۆتی چۆخ چۆخ سەلام بر تۆ. چۆخ چۆخ سەلام برکۆ. وەڵای ئێسکت سووکە. وەڵای پرێستیجی بەخۆ. یاخۆ بەخێر بێ. ها ها فێمالە. کاکە ئەوە ڕازی بوو. ڕازی بوو. عادە هەیە دەدەینە ئینشاڵڵا لۆ خۆت بیت ناویش. کورە هەموو دۆ. سەعد عەلی. کورە هەرزان هەرزان نییە. یاخۆ بەخێر بێ. برێ من عادەکەم ناوێ نام. ئەدی. دەمەوێ عادەشی باش بێ. باش بیتە؟ یانی لەبەری سەعات بکەم. عارد زۆرە. ئەمن لۆ فرۆشتنەوەم نییە. ئەدی. ئیشم پێ. هەر لۆ خۆت. هەر عازم نییە عادە بکەم. ماشەڵڵا ئەمن عالەم دیتێ هیوایەتی مەسەلەن کورە نەوعە شتەکە بەس ئەتوو مەرەختە بەس عاردەکە کەوە. عازم نییە عادە. یاخۆ بەخێر. زۆرە. خۆ نەفەریش زۆرە بەس ناس بکەن هەموو کەسە چی. هەڵبژێرە بە کەیفە خۆت. سیخەم بەم کەسە چی نییە. دەزانیت چیە بەڕاستی حەزم لێیە لە جەزیرەی وات وات پارچە عاردەکرد دەرێ. دەزانی معاوەلەکم لۆ بکە. ئەگەر ماشەڵڵا نەفرۆشی. تەماعی چوتە ئێرانە. چێن دەرە؟ وەڵڵاهی ئەو ئەو ئێ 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 ئێ. ئێرە؟ ئەرێ وەڵڵاهی. کورە ئێرە پڕی ئەوەیە. نا نا نا. قەڕاسینە. ئەوە تەڕافک لایتە. ئێرەم ناوێ ئێرەم ناوێ. وەڵڵا مەمنونتم بەخوایە ئەو چ تەعەدیکارە لەوم پەیا دەکەی. سەعبەت لەگەڵ لەگەڵ سەعبەت تەڕافک لایتە. ئەو کابرا بێتن ئەوە شەریکە تورکیەکە بە برایەتیمان لە بۆ شتەکی دەک ئەوە هات ئەوە هات. سلام علیکم. ئەلهەم بویرن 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 خۆش جوادو. یاخۆ بویرم یاخۆ بویرم. خۆش جوادو خۆش ئەوە شەریکە تورکیەکەیەوە. نێزەسان شەمۆ. ساغۆ ئینسان. سێرەمانە مانم سێرەم ئیۆ. Tamam de valla. Valla. Çok iyi insan otomobil. İndi satsan. یۆ یۆ بچە لاچ مانم چ دەبڵەکانی وەختێ بچە تەرتیبێ تەرتیب. Tertip ederim. Ha. Satsan yoksa yok. یۆ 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 سەتمام. پێ برێ پێ برێ. مانم چ دۆڵدر. E dolduran niye o adamı dolduramaz? زین و گەس خوریسی نا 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 کاک کاش شەمۆ ئەمن مەعمەل دۆدرمەی ناکردم. دۆڵدرمە دێمە سوعەکە کاش Şimdi bu şimdi. ئۆتە ئۆتە ئوستا ئەدام ئەوە بە ئەو شەریکە تورکیەکەیە. ئۆ یاخۆ خێری. Şimdi bu şimdi. بابم. حاجی جادر مەلاک. Malak ملیۆنێر. O çok حاجی iyi. جادر Tozum ملیۆنێر. ista. وەڵڵاهی تو تۆزم ئیسنا. کاکە ئەوە دەزای بەڕاستی دەرێتن ئەگەر عەردەکەی دەفرۆشی دەکەمە عیمارەت بەشریکیش. ها ئەو ئەو نەدەفرۆشم شریکاتیش Niye o ناکەم. adam indi bir de sen ister. وسەر حەق وەڵماسن مانم چێ دۆڵدر بەنزینلان. کاکە مەعمەل دۆدرمەم ناوێ. هەردە ئەم Ha dondurma lan dondurma. Bak sen satma lan. Ben de çok para veririm. Tamamdır. Param hey. Çok para çok. Çok para. Ha çok. Sen bak. کورەتە سەر چوچە پارم هەیە لەمارێ ئەوە. مانم چ سەیرەکان یۆختە جوزەل کوشن قور جوزەل کوشن. Ya o adam kuşun hams şey var. Yani oğlum mazbut. Ha vallahi mazbuttu. Çok çok mazbuttu. E bak güzel لحمية توز. E bir e bana. Akid. Ha vallahi. معلقە معلقە لەشێ معلق زۆزاوە كورة بابا كورة معلق عارد زوزاوة. قد شتيو عاردكا شتيوان يعني نعمة شخوها. ئێ کاک با پێ Ne nimeti ne nimeti bine bine dedi. سەر حق والله فقير أدم ده. ئەتو معاوەلەکەم لەو کەم. كاك براش بيبلم أما برادرك ما يا. خۆمان بڕ بە زۆ چوو وەزانیش دەرچی. أوا زۆر بەس دەستمارە زۆر خۆش جادو خۆش جادو. خۆش جادو کاکە. سەیرەکان مەزبوطی لەها. Yo vallahi çok mazbut. Bir şuxud İstanbul'a. Bir şuxud İstanbul'a. ئەوەش لە خشتە دەمە خۆش. Tamam. بزانە ئەتو پێم بلێ بزانە ئەمن عیلاجە کردۆ دەکەم برادەرەکم هەیە. پارچە عەردەکێیە. ئەی تو. بزانم ئەگە فرۆشتی ئەوە ئینشاڵڵا بە قسمەتی تو دەبیتن. خۆ مشکلەی نییە. کورە حەیفت نەکرد؟ حکومەت چییە؟ برا گەورەم. ئا ئەگەر حکومی بوو حکومەت ئەگەر دەریشت بکا تەعویزەکەت دەداتێ. تۆ، تۆ. کورە ئیدی کە عەردی ئەها لێرەوە بگرە هەتا ئەو سەری خۆمانە. ئەی تۆ، تۆ، تۆ. بزانم چێ دەفرۆشی. یور برازەر عەرد ئی خۆمان. وەڵا مەمنون. هادی کورە حەیاتێ. خوایە وەردەچێ لە بۆ من. ئەلۆ. یاخۆ ئۆڵدێ تو یاخۆ ئۆڵدێ. خەلیل خەلیل کاک خەلیل کوی کاکە عەردەکە دەفرۆشیەوە بە قازانج بەڕاستی تا بیر دەفتەر دوای دەبینەوە دوایە. ئەوە چۆخ و مۆخن وتی ئەو چۆخە. خۆمان کاک خەلیل دوای دەبینەوە باشە بە دەفتەرە قازانج. هادەوە دەدەم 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 ئەدەرە بە خەباخم چۆ خواحافیز. من دەبی دەفتەر. من سێرەکان سەقمە بیر دەفتەرە. ئێوە من سێرەکانی بیر دەفتەرە ئیجن وەرەقەیە سەتەرە. هادی وەختە مانم چ قوربان وڵم چێل وڵم مانم چ بیر دەفتەر. نافرشم برێم کرم ئەم دەفتەرە خێر دەمین. بیر دەفتەر ئەون وەرەقە. لا لا تمام. بزان تەماحی عادەکەدا. نافرشم. بزانە بەشەر چەند چاوی. نافرشم کاکە. لێمان گەڕێ. ئادونادە زادە؟ جۆزمی زادە. جۆزمی زادە کاکە بڕۆ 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 ئیش ئیش خۆت. بڕۆ ئیش جازم زادە. سار. ئای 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 ئای. قوربان وڵم یۆ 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 قوربانی من مەبە. سەرێوە. نافرۆش. نافرۆش. یا عادەکە لە من دەست. لا لا لا. سۆرە جان سار. سۆرە جان سار. بەجێ لەم سناعەیە سێرەکە باخم نزای. تمام. فێم الله. بڕۆ بڕۆ شەریکەی جازم زادە. بڕۆ ئیش جازم زادەی بکە. ئەمە قەت دایە بە دوو زەرەر بکەی. مەمنونتم بەخوا. ئەرێ بەخوای. ئەتوو چ عەردەکەت دەوێ مەسمونە. یا ربی خوا زۆر مەمنون ئەو نێچیرە لۆ بینە. والله مەمنونتم بە قورعان. وای مەمنونتم ئەو معجزەیە لە چێ لە بە منات. ئەجا کابرا عادەکەی نەبوو لە شوێن دەرەویش دەفتەرە خێر. ها؟ دەفتەرە خێرەکە. لەو مەنتیقانەیە. ئێ زۆر چاکە لەو مەنتیقانەی لەو بەری. ئەوە. ئێ بە قوربانت بم. ماوەلش ئێرەم لەو کە ئێرە ئێرە. چیان؟ ئێرە ئێرە. بەخۆی ئێرەمان بەکرێ ئەوە ئەوانە بەکرێ ئەو مەنتیقانە. برەوە ترافک نایتەوە. بەسەری ترافک نایتەوە. ئەوە ئەوە زای چیەوە چەند قەراسینایە لێرەیە. ئەدی ئەو بەری. ئەو بەری ئەوانە بەخوا بڕێک ساردن ئەو سەرماتان بی. والله ئەو بەری خۆشە بە قورعان. کورە دەست بەدێ دەست بەدێ ئێرە پڕی قرشە. دەست دەگەزی یاخوا بەخێر بێ. ئەو لە ئێوارە داوەتی من بە قورعان مەمنونتم. حەزم لێیە. لا والله بە کفتەی. حەزم لێیە بچم تەماشای عاردانە بکەم و فەرامۆشەکە. بڕۆ بڕۆ تەماشا. باشە. بڕۆ تو. عەردی خۆتە. دەچم عاردەکانی خۆم دەکەم. بڕۆ بەقەی بخۆ. باشە. پیاسەی بکە سەرچاو. باشە تو عیلاقە لەسەر من نەبی. نا نا. هەتە مشاکە. هەر یەکێک عاردی هەبوو مامەی خۆت عاردی دەکرد. کورە بکڕۆ با بکڕۆ. قازانجم بدەی عەقد نەبی. بڕۆ حڕی هەموو لە خۆت بی. پارە دەکەم بەجی بێرم سیخەت نییە. پارە دەکەم بەجی کورە بێرم. پارە قیمەتی نییە بە خۆت پارەیە تو. مەمنونتم والله. ئەبینە بڕنوێشم دۆگە زەحمەت نەبی. چەند جار گوتم ئەو جغارەی بۆ خۆ خراپە. ئەوە عاردەکەتەوە ڕەبی پیرۆز دبی. کورە عاداوەوە. ئەرێ وەڵا ئەوە هەوە. کورە ئەم کەل و جۆمەوە. کورە بەڕاست سەعدی نەبوو عارد نمایە. ئی کورە ئەم کەل و جۆمە دێ منە. کورە کاکە لەوەدا بشەوە ئەوە حازرە نەبا نا قۆرتی دەوێ نەبا هیچی نایە ئەوە یەکسەر بالدوێ دەکەی و خاوێسە دەکەی. وەڵا گە بیکەمە مەزرا بیفرۆشم لۆ لۆ چمەوە. ئەویش پارەی دەکا دەتانی بکەی مزباح ماسی ناو بەخێ بکەی. کورە دەتانی بیکەی هەموو شتێ. کورە ئەم کەل و جۆمە کاکە نامێ وەڵا ئەم کەل و جۆمە. ناتەوێ ها دەفتەرە قازانج. وەڵای سەوە. ئا یەک دەفتەر ئێستا قازانج دەدەمێ. ئەو کەل و جۆمە دەفتەر. ئا ئێستا یەک دەفتەر دەدەمێ ڕاوەستە. هارگران بوو. چێ؟ ئێستا ئەو دەفتەر قازانج دەدەێت. ئێستا ئەمن دەدەمێ ئەمن ئا. نافرۆشم کاکە ناف. بەخوای. کاکە ئەو کەل و جۆمەی خۆم نییە. با. نافرۆشم. ئێدە پیرۆز بی. سەلامەت بی کاکە. دەزانین چێ بەڕاست پێ بڵێم مادەم ئەوە مادەم ئەمنۆ تو تەباینە یەکتیمان خۆش دەوێ مەمنونتم. داوەتی منی لە کەبابخانەی ناوەندی بازاری. یعنی ئێستا ئەو کەند و جۆمە یەک دەفتەری خێرە؟ ئێستا عینادی دەکەی؟ نافرۆشم نافرۆشم کەندی تکە نییە لەو بەری کەندی تکە نییە دەکڕمەوە دەکڕم. بابا تو بەڕاستی عارد بەدەست ناکەی هەر نمایە. دەفتەرە قازان دەدەی بدە نادەکەی نافرۆشم نافرۆشم کاکە نافرۆشم. ئەرە بابچم. ئەوە دوا لە خۆم پر دەکەمەوە و ڕاست دەکەمە ئەوە مەزبەح. ئاف کورە وەڵڵاهی فکرەت هەیە. وەنیە ئەرێ وەڵڵا. ئەتۆ دەزانی چیە ئەمن ئەتوو زۆر مادی کردیە. نا چیە؟ دەچم داوەتت دەکەم. ئەتۆ من داوەت دەکەی؟ داوەتت دەکەم لەسەر قەراتی. نا ئەمن داوەت دەکەم. نا وەڵا ئەمن لە بن قەراتی. بەخوای نا وەڵا. ئەتوو لەسەر قەراتی ئەمن لە بن قەراتی. ئەمن دەهینمە تۆ دەهینمە سەر قەراتی داوەتت دەکەم. ئەمن دەتبەمە مەتعەمەکی زۆر زۆر خۆش بە ئیسراحەت دانی بخۆی. باچی. نا باچی. ئەجە لەوێن دەری بزانێ عادەشکە ناکڕی. فەرموو فەرموو. وەڵا مەمنون. دەفتەرە قازانج. نافرۆشم. یەک دەفتەر. نافرۆشم. بەخوای فەقیرە. ئێستا بەس تێ بکەم. ئەمن دەعوەت تومە یا دەعوەتی منی؟ ئەتوو دەعوەتی منی. بەڕاستە؟ زۆر پیاوەتی لەسەر من هەیە. کورە ئەوجا دەمەوێت بەڕاستی حەز دەکەم پیاوەتی زیاتریش بکەم. لۆ نایە؟ کورە بابە ئەو قەڵاتەش لۆ خۆت. برای تەواو. ئەوەش بکڕەوە. عەقارات لێ فرۆشی؟ ئەرزانیش. تاپۆ ڕەقەم. کورە بابە مشکلەمان دەنێ عەیدی من مشکلەی حکومەت چ عەیدی تۆ مشکلەی حکومەتی ئەو حکومەت برا گەورەیە. ئێ دە تەواو مادام برا گەورەیە مشکلە نییە. ئەتوو لۆ نایە شتێکم لەگەڵ بکەی. ها. منارەشم بفرۆشی. ئێ لۆ زووت نەگۆ. ئێ تۆ سوالم خەرا عەیدی تۆ. کردیتمانە پارک کاکە. بە پارکۆ لۆ بن. نابی نا ئەوە لۆ عالمێ بەس ئەوە لۆ خۆت. بەڕای تەوە. لۆ خۆت کورە. یانی قەرات فرۆشە عادی من. چێ بدەمە پێ دێ مەجموعە دەفتەرە کردی ئەوەش تۆ عیلاج دەکەم. هاتەوە. کێ دەعوەتە ئێستا؟ ئێستا دەعوەتی منی دیسان. بفەرموو دەی. بە بابا. دە بڕۆ دەی. یا خۆ بخێری. کورە وەرە تو ئەو زۆچەت کەتە بن دەستی کابرا هەرچای بە پارێ کەتی ئاغای لە خۆ نەمایە. کورە وەرە ئەو هەموو عادەم کڕیە ئەو هەموو عادە بە پێنج دەفتەری. بایە من ئەو هەموو عادەم کڕیە هێشتا پارەشی زۆرم مایە ئەمڕۆ دانیشم دەرێم ئەو کابرایێ دەرێم عادەت و پارە لە من دەچینە دوو ئیشە دەکەم خانیم ناوێ دەرێم وە تو بەس عادم نۆبینە پارە لە من عادەت و پارە لە من دەچمە دوێ خوا دەزانی نییە دەبی عادەچی نییە لەو ئەو دنیای دەکڕمەوە وە دەکەم خێر بخوا تەلەفۆنە بابزانم چییە یا الله یا الله عادەت و مۆبایل عادەت و پارە لە من ئەلۆ. کاک جادر مەلاک ئەتووی؟ ئا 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 ئەمنم ئەمنم ئەتوو کێی؟ کورە من شەمۆ بە شەمۆ ئەبو العقارات. ئۆهۆهۆهۆ کاک شەمۆ کووی؟ ئەرێ وەزعت کووە؟ وەڵڵاهی ئەمن وەک تۆپیم ئەتوو کووی؟ کورە کاکە دەزانی چیە بەڕاستی زۆر تۆکرایە مشتەریش زۆرە حەز دەکەم عاردەکەی ئەوەی لۆ تومان دانا بوومان دەیە. بفرۆشم؟ ئا لۆ خەزورمە وەڵا حەزی لێیە عاردەکە لۆ مەبیتن. نافرۆشم ئەمە عاردی هە نافرۆشم دەکڕم بزانە عارد هەبی لە جێیەکی دەکڕم. ئێ کورە بابە دەفتەرە قازانج دەدەینێ. دەفتەرە قازانج قازانج؟ ها یەک دەفتەر. نافرۆشم کاکە نافرۆشم. ئێ بابە لۆ نافرۆشی لۆ یەعنی دەفتەرە قازانج داخست دەوێت و. بەخوای عەزم نێ من زانی چیا هەر عەزم نێ عاردم هەبی. هەر حەز لێ عارتە بی. بۆچی من دانی خەرچی ئەرێ بەخوای. دەزانی لۆ ئەتوم خۆش دەوێ؟ لۆ؟ کورە وەڵای دڵت ساف بووێ سووکە. وەڵای مەمنوتم بەس کاک ئەلۆ. بەلێ بەلێ فەرموو جێمان لێیە. خوا کاکە پێ پێم برێ بزانە عارد و مارد نیە لە لایەکی لەولا لەولا. بەخوای دەکرم هەیە هەیە عار زۆرە لۆ تو. مەمنونتم عاردم لۆ ببینەوە عار لە تو پارە لە من. بڕوا دەکەی خۆ بەخۆی عاردیش نەمایە ها بەس لە بۆ تو متەوەفیرە. مەمنونتم محاوەلە بلۆ بکە. چاوەکەمی ئەرێ ئەلۆ. ئەها. ئەرێ ئەوە ئیشەکم بە جەنابت هەبوو. کورە لە خزمەتت دام. ئەرێ پارچەی هێسکەکتان هەیە لە مالی هێسک؟ هێسک؟ ها. لۆ ئوستا. وەڵایی بەتەمامە نۆکاوە چ بکەم نۆکاو. نۆکاو بەخوای نیتم بەس دەعوەتت دەکەم بە نۆکاوی باشە. ئاخ بەبێ هێسک نابی ئەوە بەڕاستی حەزیان لە هێسکە زۆر. کاکە شەمۆ. بەلێ. لۆ نایە مارێمە کاردیمان هەیە. کاردی؟ ئەرێ بەلێ. ئاخر ئەوە بەڕاستی جەماعەتی ما کاردی ناخۆن ئەمە بەڕاستی حەزمان لە هێسکی هێسک. ئەرێ بۆنە چیە دێ کاک شەمۆ؟ هیچ نە نە بۆنی سەگ و شتی وایە تیا نیە. لۆ تو لە چێن دەری؟ لەگەر سەگەکەی خۆم دانیشتووی بە. دەگستانی چ کرد تو؟ لەگەر سەگ. دەخوا حافیز. سەرچاو. سەرچاو سەرچاو. زۆر غەشیمە کاکە ئەم عاردی نافرۆشم ئەم بەس عاردی دەکڕم عار لە تو پارە لە من تەواو با تەلەفۆنی لۆ خلە مەسەعی بکەم خلە مەسەع یا اللە. باشی سەلامەت بی کاکە ئا وەشی دەوامت تەوا بونیا ڕا شۆڕە بێ وکن مارێمە یە قز ئیشم پێتە ئا وەشی دەوامت تەوا بوو وەرە کن مارێمە بابی بابم خە سەرچاوم هەمووی پێ دەرێ. مادینە گە ڕۆحی من. بەخێر بێیتەوە. خۆش بێ حەیاتم. وە لە کوێ بووی؟ لە دەرێ بووم. خەبەری زۆر خۆشم پێیە. چیە؟ عاردم لە بۆ بابت دیتەوە. تخوا بابت لە کوێ؟ لە ئەوەی قۆڵبراوەی. لە قۆڵبراوە؟ قەسدم لە ئەوەی لە خەزووراوەی. لە خەزووراوە. دە خێرا بێ با تەلەفونێکی بکەم. بەس کات سەرم نەکە حەیاتم ئێ بەخۆت زانی گرانیە. بێ عاردەکە نییە شتی وا. خەزوورم خەزوورم. نەنووسایە یانی خەزوور. سەلامیشی لێ بکە بلێ عاردەکە لە مەنتیقە چێ. ئەلۆ. خۆشتی. باوە گیان چۆنی؟ چاکی؟ من زۆر باشم. شەمۆ زۆر زۆر باشە. خەبەرێ خۆشی پێیە بۆت. ئەڵێ عەرزێکم بۆ دۆزیوەتەوە لە غەزوراوە. ئەڵێ بە چەند؟ دەفتەرێک و شتێک. ئەڵێ بە دەفتەرێک و شتێک. ئەڵێ چی لێوە نزیکە چی؟ ئۆ مستەف سەم لە پێشتە. ئەم لەولای ئەسواقە. ئەڵێ لەولای ئەسواقە. سەمونیە لەولای ماست فرۆشە. لەولای مەسینە فرۆشە. لەولای مەسینە فرۆشە. مەکتەب. باشە باشە. مەجالی منیش بە شتەکە زۆر زۆر ڕاقی جی. نا نا مەسینە فرۆش ئا ئا دوکانێکی لێ چیتر. ئێ هەموو شتە کۆڵانە چی لێ پێ کۆڵانی قۆڵبڕاوە. ئەڵێ کۆڵانێکی لێ پێ قۆڵبڕاوە. ئا ئا. نازانم. ئەو نازانێ ئەم دەزانێ. شتۆ فەقیرە دەزانێ خەجو لە بازاڕ شتێ دەزانێ. ئێ ئەڵێ قانجازی تێ نەکردووە. کێ؟ ناوەڵڵا ئەمە قازانجی بکەم نا بەخوای. ئەڵێ نا باوە گیان. بیا کە دەفرۆشتەوە ئێستا تە وەرە قازانج دەدەیتێ. چی؟ بیا دەفرۆشیەوە. ئەڵێ فرۆشیتەوە باوکە. بە قازانج. نا ئەڵێ نایفرۆشم. وا بێتە بفرۆشتەوە. مشتەری ڕاوەستاوە لە ئەوەی قۆڵ براوەی. ئەڵێ مشتەری ڕاوەستاوە لە قۆڵ براوە. ئا ئەڵێ. ئەڵێ قانجازی تیایە؟ دە وەرەقە ئێستا دەمێ. ئەڵێ دە وەرەقە ئێستا دەمێ. ئێستا ئێستا. دەی ئەڵێ نایفرۆشم. بابا دە بفرۆشتێ مشتەری ڕاوەستا عادەش دیکە دەبین بۆ لەسێکی زۆر زۆر باشتر. ئەڵێ ئەڵێ باشە باش با بە دڵی خۆی کە. ڕازی بوو؟ ئا. وەڵڵاهی خەزوورە نەگەمە. ئەی چۆن؟ ئەڵێ بەس بە شەرتێک ئەبێ ئاگای لە کچەکەم بێ. لەوەی باشتر؟ ئەڵێ لەوە باشتر؟ باشە دەی. چ بکەم لەوەی باشتر؟ سەلام لێکە. باشە باوە گیان. ئیشە نەبوو؟ نا. سەلام بدەیکم کە دەی خواحافیز. وەڵڵا عەقڵی. دەستت خۆش بێ. بڕوا دەکەی ئەم مەسڵەحەتی بابی توم دەوێ؟ لۆ یانی عەردەکەم ڕاستە بدیتەوە دەفرۆشمەوە لە بۆی بە پارەکی باشیش. دەی باشە ئیستا خواردنێکی زۆر خۆشم دروست کردووە. کازم کەبابی؟ نا. ئەدی؟ شتێکی. یەپرەخ دیبی؟ نا مفاجئەیە. یاڵا. ئەوە بەسەوە بەوە خۆتیشت مەکەوە. دە وەرە کاکە دە یا خۆ بەخێر بێی. خۆش بی سەلام یا عازی باشی سعادت کوا. خۆ لە ئیشم نەکرد. ناوەڵا زۆر ئەتیادیە. وەزعی بەلەدی و مەلەدی کوا. بابە زیادە تو کوی. ئیش باش دەڕوا. چ عەیبی نیە. وەڵاهی ئەمن باشم. خێر بوو گاز کردن. خلا کەتبە ناو ئیشەشی ڕاست ناو خەڵک بووم. خێر دەبی ئیشاڵا دە فەرموو. عاردەشی زۆرم کڕیە. هەت کڕیە؟ ئەرێ وەڵا. لە چێندە؟ وەڵاهی لە کابرایەکم کڕی عاردەشی بەس باشم کڕیە. عاردەکم کڕیە بێ مشکلە. ئەسا ئەو عەردان لە دەرەوەی شارەوانیە لە ناو شارەوانیە لە وەڵا لە دەرێ لە ئاقار دوورە تو پێ نازانی. ئەدی تاپۆ. تاپۆ ماپۆ هیچ نیە. کو هیچی نیە ئەدی وەرەقە تاپۆ کو دەی مام هیچ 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 عارض چیقە. لە عەردان لە چێن دەرا؟ عەردەکە لە ئاقارێ دوورە. تۆ پێ نازانی ئەو عەردە دوورە کابرا گۆتی ئەتوو هیچ مشکلەت نیە. ئیلا گە حکومەت بۆ جوابە ئێ حکومەت برا گەورەیە وانە هیچمان پێ ناکا. قەینا حکومەت برا گەورەیە نابێ عەردێکی بکڕی شتەکی دیار بی تابلۆیەکی دیار بی وەرەقەکی دیار بی ئەخ کو لە خۆتەوە عەرد دەکڕی کاکە تو. وەڵا قەینا لە خۆڕا دەکڕم کاکە عەردەکان مهیمن قەناعەتە بی ئەمن عاردم کڕی نیە کابرا بە خۆی پێ هەندکە و کە قسەی دەکرد یەکەم سە پەشیمان دەبۆوە بە خۆی پەشیمان دەبۆ دەفتەرێکی خێر نەدابێ دەم بۆ نافرۆشم. تاکید تو؟ بە سەری تو. وەڵای دەران دەبا پاش پێ برێم وەبزانم ئەو عاردانە زراعیە عاردی زراعیش حکومەت نایەلی بکەیە خانی مام عاجی وە باش پێ برێم. نا بە خۆی لێ دەر تەوقیعی کرد. تەوقیعی کا وەرەقە تەوقیعی کرد مادەم. وا لەک نە خۆیتی لە کابرەکە نە خۆی دانایە. ئەو شتانە پارەی ناکا مام عاجی ئەوڕۆ تاپۆ هەبی دەخوا ئەوەکەی دی ناخوا. ئەو ئەجا دەزانی جا خا خالی ئەمن هەندێک گاز سوم نەکرێت و لێم تێک مەدە هاتمە دەرمیشێکی ئەوهام کردێ کووە. ئەتو لەوە دەمت گاز نەکی دەم تێت بگەینم با. ئێ دە مادەم ئەو عاردانەی تو زراعیە مام عاجی. زراعی یەعنی تە عاریم کا. نە دەبتە خانی ئێ. تێدەگەی ئێ ئەوە ماری حکومەتیشە حکومەت چی لێ بکا بە دەستەویە ئەتو هیچ. ئەدی کوو کابرا دەیگۆتە من دەگۆ ئاز دەکە بڕۆ شەریکەی تورکی و ئەجنەبی بینە دەگۆ بە کەیف خۆت بیکە شوقە و موقە. کورە بە قورعان بابی شەریکەی تورکیش بێ ناتانی بیکاتە هیچ مام عاجی ئەو با مژێنێت دەمێ. تۆ بەلای سەخارە. خۆت بڕۆ زووە پارە و شتەکەت وەگرەوە تێدەگەی هەتا نەکەوتیە نایە خرابتر ئەوەش نییە دەفتەرت خێر دەینێ ئەوە کورە تازە ئەم قسەم کرد تازە تەوقیعی کردی ئەخە کو پەشیمان بین ئەو تەوقی مەوقعانە ناخوا بەڵا یانی ئەوە هیچ نییە وا ئەوە هیچ بەکەرە یەک درێمی نایە مام عاجی بڕۆ زوو لە خۆت پارەکەت وەگرەوە ئەگەر نا دوایە لە خشتت دەبا و کابرا ئەوە چییە ئەو کابرا بەس بەمرێ. ئەلان پێکەوە زوو دەچین لەگەرم وەرە کورە کورە چما ما ما کوژی ناکەم بەو دەمانچەی خوا دەزانی نییە دەبی ترس چاک لە لیلی چوانی خۆم بدەم ئەوە جارێ ئەوەی نایە مام عاجی گونە منەی نایە ئا. تێدەگەی بەخۆشی کاکە پارەکەمان دەوە هەر کەسە ماری کورە خۆمان کابرا ئەو مەسلەحەتە. کابرا ئەم دەزانم کابراکی خەشیمە ئەو خەشیمەم لۆ ڕێکەتێ خال لێم گەڕی. ئەشە دەبیت ئەتو خەشیم بی ئەگەر خەشیم نەبی کو عار هەتا چا حوکم دەکا بەوەندە دەداتێ مام عاجی. ئەدی کو کابرا تا چا حوکمی کردە یەکەو سە دەفتەرێکی خێر دام هەر بەخۆی. ئێ ئەوە لە بۆی چیە تا ئەتو خەشیم کە و لە خشتە دبا و تەواو. یانی ئەمن خەشیمم؟ وەڵا ئەگەر خەشیم ئێستا نەبی. پێ پیشان دەدەم چاما خەشیمین لەگەرم وەرە. بڕوا. سەلام سەلام دەێ بامیە بامی ئەوەندە بلعی. فەرموو بسم اللە بکەم لە نینچەوانم دە بمکوژە دەی بمکوژە. بیکوژە ئەمیش تاقە نیم ڕۆژەکە بێمەوە کاکە ئەمیش دەوام هەیە بیکوژە بمکوژە لە نینچەوانم دە. با پێ من ئێواران کەسی ناکوژم. لو ئیلا سبەینان. یەکەم میش لەو ڕەمەزانم هەیە. ئاخر مێوانمان هەیە. یەخە سبەینێ ئیشم هەیە دەچم خانی دەکڕم. کورە بابە ناتان بکوژم مێوانمان دێ ئێوارێ میوە جاتمان کڕیا کورە دە بمکوژە لە نینچەوانم دە. دە باشە باشە ئاخر سەبەب لۆ بتکوژم. دە بزانە بە قسەی بکە بزانە غێر بزانە شتەکی لێ دەری بمکوژە. کاکە کو نارێم بمکوژە تو عادی زاوزت دایتە من ئەهو من ماری ماری منت کاول کرد. دە باشە باشە دێ بە پێک ناتین. بە چ پێک هاتنەمە؟ ئەدی ئەمە نەمان گۆ حکومەت. برا گەورەیە. ئەگەر حکومەت تەداخولیشی کرد دوای تەعویز دەدەنێ خۆ مشکلە نییە. ئەدی ئێستا چ بکەم کاکە کابرا تێ دەرێ و چە زاو. کورە بابە دەفرۆشیەوە. بە چەندی؟ پێنج دەفتەر. خێر. کورە شەش دەفتەر. کورە دە وەگرە مارت خاوی چ نافرۆشم. کورە شەش دەفتەری خێر دایتە من. کورە دەفتەرێکی زەرەر لێ وەگرەوە قازانجتە بەجێم بکە. ئەم بار دەزانم یان ئەو یانە تو. لێ وەگرەوە. دەکڕی. باشە باش دەزانی چییە بەڕاست پێ بڵێم مادەم ئەوە قسەکە یەک فرسی نادەمە من. باشە تو بەم برێ بە من ئەتۆ تە گەنجی فێلۆ کاوێ کاکە عادی تەجاوز نمانەی دێی دەواز لەو بەقەلێ بینە. تێناگەم سەرتان لێ شێواندی بە خوا دەزانم خوا سەرتان لێ بشێوێنی. ئەتۆ لە چێ دیتەوە ئاخر بۆ ئێوارێ. وەڵڵاهی نازانم گۆتی کابرا فێری لێ تو کردی ئەوە. کاکە کابرا دەسە عاردیە من لە بەلەدێ هاتیمە عاری تەجاوزە ئەدی کاکە. هەمووی زراعیە. ئەی بەلەدێ تو. وەڵڵاهی وە دەرێ. ئەمە عەقدمان نەکردیە؟ بەڵێ وەڵا عەقدمان کرد. ئێ دە بڕۆ بە قانون چ دەکەن بکەن. بە قانون کاکە. ئێستاش بە جێ من دەکەی دەفتەرێک زەرەر لێ وەگرەوە. کاکە دەفتەرێک زەرەر ماندوو عەردەکەمان بۆ تۆ پارەکەم مارەکەم دۆ. بە حەق دەفتەری دەکە دانیشە تەنگاوە ئەو تەبیعەتەمان هەیە دڵمان سافە بە قسەی هەموو کەسێک. ئەرێ وەڵڵا من زۆر تەبیعەتەم هەیە. کاکە بە قانون بڕۆ چ دەکەن بکەن. بە قانون لەگەری بکە ئەدە بزانە بای چیەتان. بە قانون دەکەم. خۆ بە قانون لەگەر دەکەم ها. بەسەرەو چاوەی. بڕۆ کورە. وەڵایی بارانەکی خۆشە. ئێی هێ بریە ئەوە جاری هەبەژێ قارەمانم بکردبایە قارەمان گۆتی ئاگات لە خۆ بی کورە لە خشتێت دەبەن بەس ئەشەن لە بیلا لە خشتیان بردم کورە جادر کورە جادرە تو کەی ژەوەندە خەرشین بووی ئەو هەمە پارە بدی ئەو کابرایەی ئەو هەمە حاردە تەجاوزەی بکڕی بەبێ ئەوەی هیچ شت دیار نەبی هەر ئیمزایش لێ ئەو بڕ هەر ئیمزایش لێ ئەو بڕ خێر بخوات. بەرێ کاکە. مام حاجی کوی؟ وەڵاهی باشین وا ماینە. سێوان حاج دەرێ جەو تەواو نیە؟ بەخوای جەو مایە تا جەومان تەواو بی. دە باشە مادەم با مش جێ نەکردەمێ. خێر خوایە کاک خالید. ئەوە من لە دائیرەیمە تازە کتابمان لۆ هاتیە. ئێ. ئەوانی عادی زراعیان کڕیە زوو بچن پارەکەی وەگرنەوە. ئەتۆ بڕایستەوە؟ بەرێ بەڕاستیمە ئەتا زوو بڕۆ پارەکەت وەگرەوە ئەگەنا با کابرا لە خشتەت نەبا. کورە ڕەبی بە قوربانی ئەو مژیەنیەت بم. وەبزانم مژدێنیشم کەت ها. بەی بەسەر چاو مەمنونتم مەمنونتم کاک خلە. باشە لەبیرم مەکە دەیاڵا چ خزمەتە کارەکت نیە؟ ئێستا ئەو شۆ لەخۆم بە مورتاعی دەنوم سبیانێ زوو دەگەم کن کابرای. دە باشە مام حاجی چ خزمەتە کارەکت نیە؟ مەمنونتم مەمنونتم کاک خلە. باشە دەی خواحافیز. سەر تەپلی سەرکم خوات لەگەر. ئوف خوایە یاڕەبی خوایە زۆر شوکر الحمدللە پارەکەی خۆم لۆ هاتەوە. ئەرێ واوە چ بوو لات بە سەعاتەکی بەرداخە ئاوا دێتن. ئەوە چی تەواوەی ئەمڕۆنە عەسەبیت؟ عەسەبی کو عەسەبی هەبمە من بەڕاست عەردەکەی باویستم فرۆشت. بە چەنت دا؟ قازانجم کردە دە وەرەقە چ عەیبی نییە. دە کوا بێنە بمەن. کاکا زانە فرسەکم وەرگرتیە من با پارەی وەرگرم ئەوجا بەڕاست بە با بدرێ پارەکەی بینیتن ئەگەی نا هەدە وەرەقەی لە خۆتانە ڕێ بژێرنەوە. چی بگێڕموانێ بۆ خوانی هێنی باوکم بۆمان کا بە فلی. ناوا کاتێ بڵێم حەقت نەبی ئیعتیادیە. خێر بە دوو ناردبوو. کورە دەزانم لە تو چەند خۆش دەوێ هەر زۆر موعجیبتم. بەرێ. ئارێ وەڵا کاکە ئەوە ئەوە ئامانەتەکەت. ئاه دەستەکانت خۆش بی ئەوە پارەکەیەوە. نەبووە حکومەت برا گەورەیە. ئەی ڕەحمە لە داک و باوت. ئەوە تەعویزەکەت وەرگرتووی پارەکەی و تەواو مشکلەت نەما. دەستەکانت خۆش. یا خۆ بەخێر. زۆر وەڵڵاهی مورتاح بووم بە بەس قورئان. مشکلێکی گچکۆکەم هەبوو. گیان. 500 دارم لێ دەرهینابوو. 500 داری ئیعتیادی؟ ئا. لۆست. وەڵڵاهی بیپسێکم خوارد. بیپسی؟ حەزم بە بیپسی. عافیەتت بی. ئارێ وەڵڵا. هیچ مشکلەکمان نییە. ئەگەر دەشلێ دەتکوژم مەجالە کەس لێرە نییە. نا وەڵڵا نا وەڵڵا مەمکوژە تازە. حەز نەکەم. نا وەڵڵا. فرسەتە. هیچ. لۆ توش باشە. تا تازم. لۆ منیش باشە. تازە من تازە تا پارە مارە خۆم وەگرتووە کوشتنم نایە. وەڵڵا. ها؟ وەڵا ئەرێ تازە کاکە باشە کەسی لێ هات. وەڵا فرۆشتم. دوو. وەڵا بە عاردم دا. بەڕاستی ها؟ عاردی قەبری. عاردی قەبری؟ ئەرێ وەڵا. تاپۆ بوو یا تەجاوزات بوو؟ وەڵا گۆتیان حکومەت برا گەورەی ولێ دەرێژ زوو نازانم. کورە عارد دایما برا گەورەیە برا گەورەیە. وەڵا وایان گۆتوو. ئەرێ وەڵا. گۆتم ئاخۆ. هەر چ وەختەش عارد ویست دوکانی خۆتە. بەڕاستی ها؟ ئا. ئەرێ وەڵا چ وەختەک ویستت. پارەشت مەزموونە. ئەمن لۆ تووم ئەو توو لۆ چێتە. عارتە ئێستا؟ کورە زۆر عارد زۆر. بەڕاستی ها؟ ئا. پارەی بدە. چیا دەرێ دێرە بۆت هەڵدەبژێرم. خۆ مشکلە شتی وای نییە. کورە مشکلەی هەر تێدا نییە. هیچ مشکلەک. بزانە. ئا. ئەهلیەکان هەموو عایدی منە. حکوومەتیش عایدی حکوومەتی تۆ. ئەگەر حکوومەتیش تەداخولی کرد تاویزی خۆتە وەردەگری دوایێ. حکومەت گۆتمان چییە؟ برا گەورەیە. ئەی ئەوەندەم عارد بدەی. بەس ئەو چاوەی. مەمنون. کاکە ئەو جا تەماشا کە بە کەیف خۆت. چیان دەری هەڵدەبژێری هەڵبژێرە. ئێرە کووە؟ ئەوە ئێرە ئەوە چیەوە؟ ئەوە جەزیرەکی زۆر زۆر خۆشە. پێ دەڵێن جەزیرەت واق واق. نامانەوێ. دوو. عەزم لە کوردستان عەزم لێ بچمە دەرێ من وڵاتی وڵات پەرستی خۆم زۆر خۆش دەوێ. لە وڵاتی خۆمان هەر عەردم هەیە. ئێستا وای لێهاتی ئەو بەحرانەش نییە. هیچ کەس بزانە ئەو لایەک تەنیشت ڕاب لایەک تەنیشت. جێرمە جێرمە ئەو بەتەمانە لەناو مانجێ نییە کابینە شتیان عەرەبی دروست کەن. ڕاستەوە. ئەگەر دەستیان لێ دەگرێت. عەزم لە کابینەی نییە. دوو. سەرمایە. کورە سەرمانجی زۆر خۆشە. عەزم لێ نییە. ئەرێ نە باران هەیە نە هیچ نییە. تەنگە نەفەس دەبم بچمە سەرماجی تەنگە نەفەس دەبم. ئەدی لە بەحرێ دەتەوێ؟ خانیان کردیە سوجاجی لە بن بەحرێ. سبحان الله. زۆر عەدی کردی. ڕاستەوە. ئەرێ بەخوا زۆر عەدی کردی. ئەتۆ کا بەعر و مەعر لە کوردستان ستەکە. کو؟ کورە پیا دەبی پیا دەبی. ماشەڵڵا. بە کەیف خۆت چیان دەبی هەڵدەبژێری هەڵبژێرە. کورە کوڕم کورە چاوە چ کاکە؟ نسحەتە نسحەتە. يلا. کوڕم نابێت. پارەتان İndi doldur yema dedi doldur bu sefer. Ben istirham. کورە دۆڵدر بە چاو. دەیدەم بێ پارەی دەم نییە. ئەتوو بزە دۆڵدر بەم دەوێ باخرا. Hadi. ئەرێ دەنگ و باسی عەرز لە چیا ئێستا؟ والله دەزانی چه عار بەدەست ناکەوێ گرانیە بەس تۆ دەخەی بۆ خۆتی شکردەوە گوناهی ماڵدان. ئەیدۆزیتەوە ئەیدۆزیتەوە بەس مەکە وەڵا خۆ نارا چی بخۆ غەریبە خۆ خۆ دنیاکەی تێدا نییە. ئەوە لاوازی بە خوراکەت یعنی میوانەشمان نەیەتن. ئەمە یەکسەر لێ بێ باش بە.